بێخشە، خۆمە خزێنم بۆ نێو حەوشە. ئەچمە ژووری کوچکەندووری، ڕایەمووسم کوڵمەی سووری، پێی ئەڕێژم دەردی دووری، وەک حۆری خواوەند بە نووری. هاوار لە مەرایەوە، دەبا لە دارم دەن توخوا، لەسەر ئەو باڵایەوە بابم دەن لە ئەدارە، لەسەر ئەو جوانەوە بابم دەن لە ئەدارە، لەسەر ئەو جوانەوە لەم شارە دەرم کەن وەک شێت با عەرەبا ئەنەوە با عەرەبا ئەنەوە. چەند ساڵە گێرە و کێشەمە، من دێوانەمە وەک شەمە، ئەڵێم وەک چوو بگرم شەمە، چشکەم لەم دنیا و لەم خەمە، بیڕفێنم ئەو گوڵدەمە، با گولەکەی بمرێ لە خەمە. هاوار لەم هەرایەوە، دەبا لە دارم دەن توخوا، لەسەر ئەو باڵایەوە. من فەرهادم ئەو شیرینە، باوکە ڕۆ جوانە و بێدینە، کەی خوسرەو بێ گولەی مێردی، هەر ئەیڕفێنم من لە قینە، ماڵی دنیا و پووڵ و پارە، ئاخرمان هەر ژێر زەمینە و دنیام بێ ئەو ناوێ، لەت لەتم کەن لەسەر پێسم، ژینم بێ تۆ ناوێ. ئەمن هەموو ڕۆژێ 20,000تان دەدەمێ. ناچین چایەک و قاوەچی بینە کاکە، ناچین هیچ. ئەتوو لە چاو قاوەی گەڕێ، دەزانین لۆ 20,000تان دەدەمێ؟ ئیشەکەتان هەموو ڕۆژەیە. بە بەردەوام ئێوە مەحتەل نابن بێن لە چایخانەی دانیشتن و لەملا و لەولا بێ ئیش بچنەوە ماڵێ. وا نازانێ ئێمە لە بێ ئیشیان هاتینە چایخانەی؟ ئەمە گۆتیم باشە بچین چایەکی بخۆینەوە دە بچینە ئیشێ. دەزانم. ئەرێ ئیش ناکەم ئەمن. تازە هەنایەن. ئەمە وەستای خۆمانە. یعنی ئەمە عەتال بەتالین؟ نا کاکە نا، خۆ ئەمن ئەتوو لە بەغەڕە لە من تێمەگە برام. کاکە ئەمە وەستای خۆمانە، هەموو جارێ دێتە دوومان. دەزانێ مام عەباس ناتێ، گەنا لە مێژوو لە خۆمان لە ئیشێ. ئەتوو دەزان چێ، خۆتان گران مەکەن. دێن لۆ ئیشەیان نا، هەموو ڕۆژێ یەک و 20,000تان لە بۆ حساب دەکەم. ئەمن چوومە ئیشێ دێن، نەچووم لە مارێ دەبن. یعنی نەشچن حسێب نییە لەسەرت؟ نا، تۆ لە مارێ دانیشتی چ لەوە لۆ حساب بکەم؟ خۆ دایرە نییە. سابت. سابت کە من چوومە ئیشێ تۆش دێی. باشە کاکە. ئەوها دێن برام. باشە بچین. یالا ئەو ڕۆژ دەچین لێ قەیدە ناکەین. ئەو ڕۆ وەرن لەگەرم تەماشای ئیشەکەشتان دەکەم. باشە برام. بەم برێ. ئەتوو هیچ سەر لێ دەردەچی؟ نا والله. بە حیاتی نەچووین یەکەم جار. خۆمان کردە فەرماسۆن لە پێشەوەی ئەمە ئەو هاما. ئەگەر وەی گۆ دەلێن کورە بابە ئەو مۆدیل قەدیمە، ئەمە لە مۆدیل نوێیەکان دەزانین. نا شتەکە. ئەگەر دنیا بگوتی نازانین دەڵێن ئەمە وەستای نەجاری کەنتۆر و مەنتۆر نییە. فەرموو وەستا بابە. یعنی دێن. یاڵا فەرموو. شەکشیڕا لە کێشی و بزماری دەم. دەزانین دەزانین. یعنی ئەمە یەکەم جارە بزماری دەبکەین. فەرموو. دەبڕۆ بە پێش. فەرموو نابی نابی. وەستا نابی. دەورن دەیکاتە فەرموو. لەو ئیشەی نییە پشتی لەشتێ و زەبەر. چونکە هەمووی بە خۆی دەکات. کورە ئەوە دەیگۆ ئیشێ من گەلە ئاسانە. ئەرێ بە قورئان. کورە بە قورئان هەر ئیشەکی ئەمە بچینێ نییە یەک لێیەکی ناخۆشترە. ئەرێ وە چێ ئەو ئیشانە؟ یاڵا بابە سەعید دەی دەستەکەشی بێنە بجوولێ. ئەتووەرە بەوەی دەرێت دەستەک نارێ وەرەش کاریتەم لۆ بکێشەوە، دەستەکم لۆ بکێشەوە. تڵاوەکەی لێ دەستەکە. ڕندکە. ئەی کەنە لەسەرە خۆ. وەکو منم مشکێ. ئەوە لەسەر دانا؟ ئەی چ بکەم کاکە، چ بکەم ئیشەکە زەحمەتە. کوڕە خۆ پاقلاوای نافرۆشی، جوان بگرە. یەکرە دەبڕۆ دەی چەندت گۆ مارت کاون نەبێرێ وەڵڵا. دەی کاکە دەستکەشی بێنە بابە دەی دەی عەبۆ سەعید بجوولێن. ئەوە هات هات. کورە وەستا. کورە ها ها. کورە ئەوە هەوا. کورە ئا ئا دەستەک بێنە دەی هەوا. ئێ کورە تخوا ئەوە کاریتەیە یان ئەوەیە دەرسەکە؟ کورە دەستەکە کاریتەی چی خۆمە ڕاوەستا. بگرە. کورە بگرە بگرە خوار مەکە. کورە دەلێ دەدەی. ئێ تۆ لۆ هەندە دەجوولێ لێ نادرێ نا. ئێ کورە چ بکەم؟ کورە دا بسوڕێنە هەی. خوا ئەوە عەمەلەیە من هێنایتم. ڕاوەستا. ئەوها ئەوها. دەشلێ دەزانم ئیشی نەجاری بکەم. وەستا لە پەنجەی خۆی داوە. ئەوها دەستی. کورە وەستا چەکچ لە دەست بەرنەکەوە. کورە بەرنامتەوە نا تۆ سەر لێ شێوازیمە. بەردە بەر. گرتی لێ گەڕێ. بەردە. گرتی لێ گەڕێ. کورە بەردە بەر. بەردە. ئەوە دەستشم بەردایە وەستا. بەردە. ئەوە بنی بۆشە. بلۆکەشم بدە بنێ دەی. بلۆکیش بینین؟ کورە ئا ئا دەی بلۆکەشم بدە بنێ با نەجوولێ. ماشەڵڵا وەستایەکی بە سلدانم لەو نەجارەی داوە چەتوو بەمە دەکەی. بلۆکەچی بینە بلۆک. دەی کاکە درەنگە بابە. ئەوە کە بلۆکمان لە بنیدانا چی دەرێنێ؟ ئەتوو هیچ بەس بلۆکەشی لە بندانێ لێگەڕێ. هەر بۆشە. کورە با نەجوولێ لە بنی دانێ دەی. ئێ کورە هەر بۆشە. الله اکبر. ئێ کورە دەسەکەکەت قوتە بڕنەوەیە چی لێ بکە ڕەحمە لەم. ئێ چی درێژترتان بێنە دە شتێکی بخە بنێ دەی تازە دەی مادامای لێ. یەعنی نابێ وابی؟ کورە کوو دەبێ ئەوها بجوولێ؟ وایە من لەگە ئەوانە چ بکەمەوە منیان شێت کرد بە قورعان. ئێستا باشە؟ کورە هە بۆشە. کە کورە بۆشە بۆش هێشتان دەجوولێ. یەک قیچ بۆشاتی مایە با کاکە بۆشاتەکەی ڕاستە وەرگرین. ڕاستە. ئێ ئەوە ڕانی خۆی دا بەرێ ئەرێ ئێرە دەی. کورە کوو دەبێ تۆ خۆتی بدەیە بەرێ تۆ لۆ چێ نایە؟ ئێ تەواوە تەواوە. کورە چ تەواوە وەرە دەرێ. کورە لاقم. کورە لاقم. وەڵا وەستا لاقی گیر بوو. کورە گلۆکەکی بدە بەرێ هەی خوا بتگرێنەوە وەڵا زانە چ لە من دەکەوە. کورە منی بۆشە وەستا. کورە حەتری کە حەتر. کورە وەستا تو شێتی یان ئەمە شێت دەکەی؟ کورە ئێستا کەنجینە عەسرە بەو سبەینێ ئەرێ کاکە عەسرە العام. نا وەڵا کا عەسرە کورە ئێستا. وەڵا ئێوە منتان شێت کردێ من دەڵێم حەسری کە یەعنی بنی ببەستەوە حەسری کە نەمگوتۆ حەسرە ئەی هاوار لۆ شێتم دەکەن ئێوە. ئێ دەبلێ بنی ببەستەوە کورە حەسری دادا حەسری کە حەسر دەی. ئەوجا تخوا عەسر لە چێ بن بەستانەوە لە چێ ئەگا عەسرە دی مادام لۆ ئیزنمان ئەرێ بچینەوە. ئەبی ئێوە نەتان لە گۆمە نەجارین. کورە دی نەجارین ئەو ئۆرزی قەدیمە ئەمە بەستانەوە نەما بەستان. ئەرێ هەر شەش قاتی ئەمە بەستامان. ئەدی کو نازانن حەسر چیە کورە دە دەنگم بێنە خا منتان خنکان کورە ئیشێ بکەن دانی ئیش. کاکە دانی. هێشتا بۆشە. هێشتان بۆشە. کا ها ها قلیچی دەبا ها. جوان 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 بخە بنێ جوان. بلۆکەکی دانێ بلۆکە. ئێستا تەواو گرتی گرتی. تەواو. گرتی. ئێستا گرتی. باشە دەی. بەسە. با یەکی دی بێنە دەی. هیچکە دەرسەکەت ناوێ. با با بێنە دەی بێنە لەوە لای دەی. شەقرە چلۆ بینە. شەقرەی لۆ بینە. ئەو باریکە شەقرەیە. وەلا. وەرم گرت. کورە بابە یەک یەک بێنە ئەی هاوار. دە بێخەسە شانت بێخەسە شانت. یەڵە دەی ها. ئێ کورە یەک یەک بێنە. یەڵە دەی. ئەرێ دەڕا وەستا ئیشەکە لۆ دەکەن ما قەرا لەمە شت تێکدایەتی. کورە وەڵا حەیندەرێ دەخوا دەخوا ئەتۆ هەموو کاریتە لۆ چیەوە؟ کورە بابەکەمەوە کاریتە نێوە دەرچەکە کورە یەک یەک بێنە. ها. کورە بە قورعانە من تا شێت کردیەوە. وەستا سێی بدە بەرێ وەستا. کورە یەکیان یەکیان کورە ئەی هاوار. چانت دەوێ چان؟ ئێوە لەوێ گوتان ئەمە نەجارێکی باشین هەموو شتێکی دەزانین کا ئەمە زانینەکەتانە منتان شێت کردیە. دیارە دەی. لێدا. لەوەی دە لەوەی دە دەی لەوەی دە. بێنە ئەو دیوەی. ئێ کورە فەرقی چی ئەو دیو ئەو دیو بۆ بێنە کورە. کاکە ببە ئەو دیوی کابرا چاوی نابینی. ئەی هاوار ئەتوو کورە بە هەرچی عاریە تا یە خسمە ئەو دیوەی. دای. ئێستا ئەتوو وەستایە من. کورە. کورە ڕاوەستە ڕاوەستە. لێدا. ڕاوەستە. لا حول ولا قوة دەرسەکەم بوویتە مشکلە بە. ڕاوەستە بابە. کورە تو عەیندەرێ چەقچی لە زگێم دەدەی زگم کون بوو. کورە مەجوولێنە مە. ئێ. ئێ. وەستا لە زەمانی خۆی ئەمە خانیمان ئەوە دەکرد کاریتەمان و شەقرەمان داوێشتە سەرەوە عەین وەکی ئیمەیە بەسە تو ئەو ناوە دوورکە لۆ دیتەوە. کورە بابە ئەمن حەقم چییە بەسەر ئێوە کاکی من ئەمن سنعاتی خۆمەوە من ئەوهای پێ دەڵێم ئێوە کەیف خۆتانە. ئەوە درێژە زۆر درێژە یەکی دی بێنە. منی بگرە. ئەوە گرتی. کورە یەکی. لێدا. کورە کۆها دەبێ بابەکەم کۆها دەبێ. کورە یەکی کورتتر بێنەوە گەلێک درێژە. لا حول ولا قوة إلا بالله ئەوە درێژە. بێنە ئەو لایە بێنە ئەو لایە بێنە ئەو لایە دەی. قسەکت پێ بدەم عاجز نابی. دەی بڕێ بزانم. لۆ ئەتو نایە خوارێ دەرسەکم دەی ئەم بچمە جێ تو. وەڵا بابە تەواوم کرا لە شەنەبی لە ئێوە وا نازانن شتەکانم دەنە دەستێ ئەو جا دێنە سەرێ. کا بێنە ڕاوەستە. ها. کورە منم عاسی بوو. ها ڕاو ڕاوەستا منی سەعیدی عاسی بووە. قەوڵاشم. دەی من دەربی دە دەی. وا غەزەب لێ بگرە تۆ لە لۆ خستەوێەوە بە من ناڕی. کاوەرە بێنە ئەو لایە بێنە ئەو لایە دەی. والله ملی خۆم لێ بووتە بەرا بە حەق قورعان تووشی ئەو دە هەموو ناو. والله ملی منیش دەشکێنن ئێوە ئەوها بڕۆن. والله ئەلێرەوە هەڵم دەنەنە خوارێ. باشە ڕاوەستە مەجوولێ مەجوولێ. نەجوولای ما. کورە خۆ دیوار نیمە کو ناجوولێم غێر بە شەرم. تەختە. تەختە بابە تەختە. وەستا گۆتت چێ؟ گۆتم تەختە. تەختە؟ خەیاش. چییە معنای تەختە؟ فترەی ئیسراعاتە دەڵێت تەخت بن. والله ئەگەرەوە هاوی نەزاری خۆشە بەین بەین تەخت بی. ئەرێ والله ئەمن وەختە پشتم بتەقی بەخۆ. کورە ئەو کاریتانە هەرامای کوش کوش بەخۆ. های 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 ئەوە چییە؟ ئەدی وەستا تو نەتگۆت تەخت بن؟ کورە گۆتم تەختەم بدەنێ هەی خودا غەزەبتان لێ بگرێ ئەی هاوار کورە هەستە پێ هەستە من ئەوەم لۆ چێ نایە. کورە تەختەم بدێ تەختە نەبەستم. ئێ چێهان هەوە چێهان؟ کورە ئەوە ئەوەتان لە پێم تەوە. کورە ئەوە نا نا. ئەوە؟ ئەوەی ئەو لای پانەکە هەوە. ئەو پانە؟ کورە تەختە تەختە. ئەو شەپکە؟ کورە وە کام شەپکەیەوە تەختەیە دەبێنە بدە دەستم بێنە شێتت کردم. بە کەیف خۆی ناوی لێ نایە. والله شێتان کردم والله ئێوە. وەگرا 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 بنکە کردە بنکە. وەرم شکا. دەی ها. ئەمە لە مەیدانە نەمابوو. ئۆخ. چ بوو من ئەمەلەی خۆم بەهات پایە. خوا ئیشم بە ئێوە ئەوە دڕک بوو دڕک چ دەبوو دڕک بوو. کورە کادەر ناتیا. ئای ئای گورە لەسەر خۆ. وەستا خەڵاسیش بچینەوە. کورە پەلی بێنە پەل. پەل چییە؟ پەل چییە؟ کورە سێرەکم دێ جارێ دوای پەلەکەم دەنێ سێر. سێری دەوێ. سێر. چییە؟ یەک دەقیقە بڕۆ بڕۆ سێرە چ سێرم بۆ بێنە بابە سێر. بڕۆ. وەستا چیت کەت دەوێ؟ ماڵە تەجانە با سێرەکەی بێنێ. ئێکرا وە چوە بینی هەتا دەنیام لۆ ڕاوەستم. پەلێکی هەردە پەل. پەل؟ ئاها. پەل چیە لە ڕاوی ئەو خوایە. ئەی هەوار خوایە نەزانی پەل چیە ئەدی کوو دەڵێ ئیشی نەجاری دەزانم ئەوا دەستی منتان بڕی. سەعید قوشاغێکم دەیە قوشاغ. کورە تو لەگە چێتە کورە کورە ئەمن بەعاتم جێ لەنەبوو ئەخە تو زەمیرت هەیە ئەلان ئەم کو دەگەمە قوشاغلووی ئەخە قوشاغلوو لێرەیە ئەخەم کو دەگەمە وێندەرێ. کورە ئەی بابەکەی بابم خۆ من ناڵێم بچۆ قوشاغلووی. ئەدی. کورە دەڵێم قوشاغێکم دەیە قوشاغ تەختەیە ئەویش وەکی تەختەی وایە دەبڕۆ لۆم بینە. خەڵکانێ قوشاغ و مشاغ نیە ئەوە هەوا. کورە ئەوە هەو نیە کورە با نەیەمە خوارێ هوردت کەم کورە هەو نیە ئەوە کورە لۆ دەنگی من هەندە دێنن ئێوە. یەعنی لە سەعاری خۆ لێشمان دەدەی. کورە ئەگە تۆ ڕا کورە ئێوە منتان شێت کرد بە قورعان کورە کورە دوای نەیەمە خوارێ. سێرم هینا. هینات؟ ئەدی نەیگۆ سێرم چی هینا؟ با. ئێوە سێرم هینا. کورە خۆش کورە خۆ تۆش نەچوویە قوشاغلووی. فەرموو وەستا. ئەی هاوار. وەستا. کا بێنە بێنە وەستا. فەرموو وەستا. کورە ئەی هاوار کورە ئێوە لۆ من شێت دەکەن کورە شێتتان کردم کورە بابە سێر ئەوەیە ئەوە هات دارێکی ئەو هەیە چوارگۆشەیە پێی دەڵێن سێر کورە جا دەزانین چییە بڕۆ پرێمزەکەش بێنە تەشتە هەویرێکی بێنە یەکجاری دادەنیشینە نانکردنەوە ها ئە. کورە وەڵا ئێستا دێمە خوارێ دەتانکەمە پیا کورە ئێوە منتان کوشت. کورە تو قەشمەری بەمە دەکەی ئەدە تو دەنگۆتە برام بڕۆ سێرەکم لەوە بینە کورە تو کورە تو لۆ دەکەی ئەمە. ئەوجا ئەمن ئەوەم گوت ئێوە لێ دابوو. کورە کورە ڕاوتە کورە ئێوە عەمەلەن کورە ئێوە عەمەلەن یان عەسابەن کورە ئەوجا ڕاوەستە بزانە ئێستا دەتانکەم ڕاوەستە ڕا کورە ئەم ئەمن ئێوە ئەوە ئەوە کورە ئەوە شەڕم لەگە دەکەنەوە ڕاوە ڕاوە عیلاستان دەکەن ئێستا ڕاوە ڕاوەستە ڕاوە بەداری دەوێت سێر؟ ڕاوەستە وەرە چێ دەکەن ڕاوەستە ڕاوە نەڕۆن ها ڕاوەستن بۆ ڕاوەستە ڕاوە هەڵەیە ڕاوەستە هەڵەیە خدا عالمە خدا عالمە بزمان ڕێژت دەکەن ئێستا وەرە نەڕۆی وەرە وەرە نەڕۆی وەرە ئێستا قسە لەگەر دەکەم با برادەرەکەشت دۆزمەوە هاتی. ڕاوە ڕا تو خۆت کردە فەرمەسۆن لەمە تو چ دەزانی؟ ئەگەر من دەرێ بڕۆ سێری بێنە دوای بەم دەرێ سێر تەختەیە. لۆ ئەمن فڕنیم دانایە؟ ئێوە لە مەیدانە دەستی منتان بڕی گۆتان ئێمە ئەکبەر نەجارین و پێنج شەش و شەش و حەفت قاتمان بەستیە و نازانم چی و ئێستاش. ئێ زەمانی مە ئەو دارانە ئەو ناوەیان نەبوو. لۆ نەیبوو؟ بەوەیان دەگۆ کاریتە. وەستا وەستا من جێلاکم لە کاریتەی ئارا. ئەوها. ئارێ وەڵا. ئاخر دەزانن چیە؟ عەمەلێکی باشتان لەگە من نەبوو ئەتوو ئێوە دەستی منتان بڕی. تێگەشت ئێستا من چتان لێ بکەم باشە؟ کا دەبینە ڕۆژانەکەمان لێ وەستا نیە وەستا. ڕۆژانە دەبێ؟ وەستا. وەی بەسەر ئەو چاوانە ڕا ڕۆژانەی دەدەمێ. ئەتوو نیە ئەتوو. ئەلعانە چن یەکەک پێ بزانێ تو هەقی هەقی گرتنت هەیە لەو گۆڕەی ناوێ ئەو دارە قوڕبەسەرانەت گۆڕیە ئەوە شەقرەیە ئەستوورتر کاریتەیە ئەوە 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 دارن ئەتو لەو گۆڕە نیە ئەوە نازم دەرسە. دەزانن چ بکە بڕۆ لەو جێی ئیشێ بکە کە کاریتەی لێیە دەستی منتان بڕی بەلاش و حەلاش با بزمان ڕێژم نەکەن بڕۆ دەی دوورکەوە. کورە بزمان ڕێژ چ دەکەی بە قورعان ناڕۆم ئەدێ تۆ من لە مەیدانی نایان ئەو پارەم دەوێ. ئێ گۆڕ چت کردیە پارەی چت دەمێ. ئەدی ئەو هەموو کاریتەت بە من کێشا هەموو منم شکا. ئەرێ وەڵا ئێستا پارەمان دەوێ. دوو کاریتەتان هێنایە 4000 خەفەتان دایتە من کورە بڕۆن منتان بشکێنن لێرە نەمێنن کورە بڕۆن لاچون با با بۆ خۆم ئەوەی مایە بیکەم بڕۆن. پارەکەمان بدێ بە قورعان بابی من زۆر تووشە بەس بزانی بەبێ پارە چوینەوە بڵێن وەستا پارەی خواردیە نییە یەک دنیا زەلامی دەڕژێن تێرە هەمووی چەکداریشن. لۆ دیارە ئێوە عەسابەنە ئێوە کاسبن یان عەسابەن بەس پێم بڵێن. ئەوە گۆتم ئەتوش کەیفی خۆتە. ئەوجا منەوە دینارم نەدانێ ستان نەکردێ بکەن دەبڕن دەی. ئەتو عایەمەت برد برام چوە چوە چەند ماری کرد هەتا ئەو سێرەی پەیا کردیە. ئەوجا پیرێژم فەقیرەی چەند لە دووی سێری گەڕایە دەی گۆ لە سەربارێ نازانم بن ئەشیام دانایە. ئەدی لۆ پرێمزەکە نەهێنا لەگە هەویرەکە. ئێ وەی گۆ گۆتی پرێمزەکە گەرم دەکەم ئاردە هەویرەکەشتان لۆ دەگرم وەرە قوربان دەم دۆلکاوە شتانیشتان دەدەم. ئێستا برا گیان شێتم مەکەن هەندەکم عەقڵ هەیە با ئەویش لەدەست نەدەم ڕجای خواتان لێرەکەم وازم لێ بێنن بڕۆن بێخەم کاکە وەستا ئەمە شێ دەکەین برێ کاریتەکم دێ برێ شەپکەکم دێ برێ پارچە دارەکی ئەوەندەم دێ ئەخ ئەتو لەو گۆڕەی ئەمن نازانم ئەو ناوانە چیە. ئەتۆ وا بڵێ بڵێ ئەمن ناوەکان نازانم وەستا فێرمان کە باشترە لەوەی ئێوە ئەوها منتان شێت کردێ لەوێش بەربوومەوە خەریک بوو ملم بشکێ. ئەتۆ هەر بەخۆ شێتی. ئەرێ ئەو کاریتەکە بۆ پشتی من بکە. کورە کاریتەم پێکات کورە تەختەم پێکات کورە ئێوە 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 کاسب نینە ئێوە عەسابەن. کاکە ئەمە پارەکەمان بدە ئێمە دەڕۆین. ئەوها ئەرێ وەڵا. دە بەخودا ئێوە کاسب نینە دینارشتان نادەمێ بڕۆ خوا حافیزتان بێ دەچم دوو عەمەلی دی دێنم. برا کردنت ئازا ناکەین ها. وەڵا هیچ کاتت لێ دەکەم دەرێم ئەمنی بردە ئیشی بەم کردێ پارەم نادات. کورە دەبڕۆ بێم نەت بە چت نەکردێ بکە. کورە ئەمن پارەم دەوێ پارە. ئەوجا لۆ بە ئامۆزامان دەنێم. ئەوی سەلامەکی لێ بکەی کەتەرەکە لەم دی دەدا. بەوی دەنێم. بێم نەتم. نایدەم یەک فرسی نادەم ئیشتان نەکردە کاکە دەبێ گەڕە ماچم ئیشەکەم کەم. یەعنی پارەمان نادەی؟ نادەم. کورە کۆ نادەی؟ کورە نادەم و تەواو. کورە بە قورعان نیە مەترەقەکت لێ دەم عەیات لێ دەبڕم. کورە ئەوە نەمدایە چ نەکردێ بکە. کورە وەڵاهی نیە لەسەر کردم دەبی برێ جح. کورە ڕاوەتە کورە ئێوە مەختەتان چیە بزانم. ئەوە چیە وە لێرە کاکە؟ بیگرە. پارەوە دەدەی یان نا؟ پارە دەدەی یان نا؟ پارەوە دەدەی یان نا؟ ئەمن دەمزانی ئێوە عەسابەن و پارە کافرن. دەدەی یان نا؟ کورە ڕاوەتە بابە دەتان دەمێ ڕاوەتە کافی بن. ڕاوەتە حەماڕۆ منداڵم دۆدەم کوشت برا. کاکە دەتان دەمێ. ئەوانی ئەوە لێرە ڕاق کوری دەکەم. کورە دەتان دەمێ کاشی من. کوری کەم. کورە نا نە کاکە ڕاوەتە بابە دەمێ بە قوربان دەم ڕاوەتە. ماڵ خراپ دەبڕ. نادریەوە بە قوربان دەم. ڕاو چاوکەم چەندتان دەوێ کاشی. یاڵا دەی. یەکی 35 هەزارمان دێ. یەکی چەند؟ 35 هەزار دەی. ئێوە یەکی بە 25 لەگە من هاتبووم. 35 ئیمە کات چکە زۆر دارمان کێشاتەوە. کاچی من خودا لێتان قبوڵ ناکەن. هیچتان نەکردیە بەس من فی سەبیل لایەک و 25ەکەتان دەرەوە بەس ئەه یەخەم لێ یەخەی باشە بابەکەم دەوەرەوە تا جلکەم لەو دێ بە پارەی دەربێنم ئەی خوا بتانگرێ بۆ خاتری قورئان. سبەینێش بێنەوە ئیشێ. کورە ناماقوڵتان کرد ئێوە جارشکە دەرەدان نێنەوە تۆبە. سبەینێ بێنەوە ئیشێ. سبەینێ؟ سبەینێ هەموو ناوەکان فێر دەبین. ئارێ وەڵا. کورە تۆبە تۆبە. کورە ئەدی من شەهەن شۆخ نەبوومە کەم زانی. برێ چ؟ وەستا بە هەموو ئاقلی خۆی دەرێ وەرە ئیشی غەباتەی. کورە وا ئیشێ کەرپوچم پێ ناکرێ جە نۆبەتی غەباتەیە. ئارێ بە قورعان ئەم زانی پرتە پرتی دەکرد. باشە ئێستا بچینەوە ماری بام چ دەرێ؟ کورە وەڵاهی ئەمن سەرم سوڕ مایە بە قورعان ئەم حەلەش لە خۆمان نەبینینەوە ڕاست نییە یەعنی لەبن دەستی بابم نییە فلیممان دەسوتێ بە قورعان. من دەرێم دەزانی چ بکەین؟ وەڵاهی دەرێم ڕاست بچین دەست بە ئیشی دەرۆزەی بکەین. چ؟ دەرۆزە. ئەدی ئەگە بابم زانی؟ کورە بابم چوانیتن بام هەوە دەزانێ ئەمە سبەینان لۆخمان زوو دەردەچین بام هەروە دەزانیتن ئەمە دەچینە ئیشێ و دەچینە مەیدانێ ئەو لەسەرەوەی نییە پارەی خۆی وەرگریتن. ئی کورە قەیدی ناکە سەعید بەس وەڵا دەرۆزە کردن چاو ڕووی دەوێ بە قورعان. ئی کورە وەڵاهی کاکە وەڵاهی دەنا ئەتوو ئیشت پێ دەکری؟ کورە نا وەڵا پشتم شکایە بە قورعان ئەلەو گۆڕێ لە برسان بمرم یەک ئیشت کەم پێ ناکرێم تەواو ئاخیرە تەواو چیت کە ناچمە ئیشی. ئێ وەڵاهی دەنا نییە لە هەمووی باشتر ئەوەیە لۆ خۆمان بچین دەرۆزەی بکەین. دەرۆزەی بکەین؟ ئاری وەڵا. کورە وەڵاهی چاو ڕووی دەوێ کورە لە ڕای خوای شتەکمان بدێ بە قورعان چاو ڕووی دەوێ. ئێ کورە چاو ڕووی دەوێتن بەس کاکە بە قورعان نە بابم واز دەنێتن نە ئەمەش ئیشمان پێ دەکرێ. ئەمن دەرێم لۆ خۆمان سکوت و بکوت لەبەر بەس ئەبەینی من و تو بیتن کەس نەزانێ. ڕۆژێ دێین دەرۆزەکەی دەکەین شتەکی خڕ دەکەینەوە هێواران ئەگەر زیادیشی کرد زیادەکەی نابێ نەوەک دوای برێ لۆ ئەو ڕۆوەستا زیادی داینێ ڕۆژانە چەندە ئەوەندەی دەدەینێ. ها ئەوی کەس لۆ خۆمان ڕاست لۆ خۆمان سەرف دەکەین بە جلک و بەرگ و هەموو شتێکی دێ. دە مادەم بڕۆ با تەجروبە چ بکەین بچینە یەک دوو جێیان بزانین چی دەبێ. چی؟ بەس ئەتوو یەکەم جار قسە یەکەم شەرمێ دەکەم. باشە ئەمن یەکەم جار وە دەرێ. باشە. برێ یەک جارە دەزانی چیە پەردەیە پەردە پەردەی شەرمە بدڕێتن عەین تەواو هیچ هیچ نامینێتن. بەڕاست. ئەرێ وەڵا. ئێ دە وەڵاهی نازانم دە بڕۆ بزانین کو دەبی. دە بڕۆ با بچین. بڕۆ بە قورعان زۆریش زەحمەتە بە حەقی خوا. کورە دە بڕۆ باسی بزان بە تەمای خوای. دەزانی چیە؟ برێم ها بچینە ئێکانە ئەتوو برێ خێرێکمان پێ بکە. ئەم برێم؟ ئەوجا ئەتوو لۆ یەکەم جار ئەتوو نابی. کورە وەڵاهی سوام دە ئەتوو ئەوە جار وە بۆ چیە حاویدە؟ یەنی چۆن ڕۆژ شەشت دەکرد ئەو هایە و پەردەی شەرمە و جارەک بدڕێت ئەتوو بڕۆ جارەک ئەو پەردەی شەرمەی بدڕێنە من تێمە. ئێ کورە ئەخر گۆتم ئەتوو ئەوە جار وە برێی با ئەتوو ئەوە جار بدڕێ. ئەو ئەو سەرتە پارەی دەرینا. کورە دە بڕۆ زوو بە زوو بڕۆ زوو بڕۆ بزانە شتێک لێ وەرناگری. کورە دە بڕۆ دەی دە بڕۆ دەی. ئەرێ تۆ بە من نەدەگۆ زۆر ئاسانە. ئێ ئەخر ئەو ئەمن تەبعەن چوومە پیش کابرای ئەوە جار چ برێم ئەتوو پێم ناوی برێم بەراوەستەکە بزانم. زەندەقم چوو وامزانی سەیارەی مام مەعریفی بوو ها. زەحمەت نەبێ خێرێکمان پێ بکە فەقیرین دەستمان کورتە نان نییە بخۆین وا دەمرین لە برسان ئەوها بریم باشە. ئا دەزانی شتت پێ دەرێ دە بڕۆ کورە دەی ملوم لە سوور لۆ ناچی ئیشە چی بکەی بڕۆ دەی. کورە نا نا. دە بڕۆ بزانم تەجروبەش بکە دە بڕۆ. کورە خەرج بە ڕوحمە بە ڕوحم وەڵا دەمان داتێ. دە بڕۆ با بزانین کوێ. دە وەرە. لەگۆ شەڕێ دەڕۆ قابلیت چیە زەلامەکە وەکی تو خۆ قابلیت ئەوە نییە. کورە دەزانم بۆ چی منە خۆمە ناچن لە شەڕێ کورە دەرۆزە کردنە دەرۆزە کردن خۆ ئەوە نییە. خۆ ئەوە نییە برێ پارەمان دێ. هەبرێ پارەمان دێ. کورە خێرە و ئەوە نییە. ئەجە لۆ تو ناچیە خێر خۆ چ خەیرێ. السلام عليكم. عليكم السلام خير برا. هەموو برێم یان تۆ لەرێ. دەبرێ زۆر عەم کاکە گۆتم. خێرەکمان پێ بکەی دەستمان کورتە. کاکە ئەنگۆ چ عەیبتانە دەرۆزێ دەکەن جا عەیرن واز لەو ئیشە بینن. بە خودایە عەیبمان زۆرە. ئێ برام عەیب چتان هەیە؟ بە قورعان پڕی قەلبمان عەیبە بامان نەخۆشە لە مارێکەتیا یەک کۆمەرە هێتیممان هەیە. کاکە مردیە. ئەمەش وشین گۆ کاسبی دەکەین و ئەگۆ چ فەرقتان هەیە لەگەڵ ما جا عەیرن و گەسن و لەسەر قوەتن و. ئەتو زۆر تێ زۆر ها ئەو هەموو ڕوون و هەرا هۆریایە و ئەو هەموو پارە هەمووی خۆتەوە. خوا دایتی برام کاسبی بکەن خوا دەداتن گۆشت. ئیشمان پێ ناکرێ کاسب نینە ناتوانین کاسب. ئەدی وەنیە وەرە کاسبی دەکەی. ئەوە کاسبی ها. بڕۆ برام بڕۆ لە خۆتان ئیشێش بکەن بڕۆ. ئەوکانەی ئەم دەرێم خێرێ خۆت بکەی بەشکم خێرێ خۆت دەکەی یان ناکەی. برام بڕۆ برام. ئەو خودایە داکەم مردیە ئەو پێنجشەمێ بچمە سەر قەبری ڕاست پێ دەرێم. قەیدی نیە هەزار دینارتان دمێ لە ڕای خوای بەس جارشکە ئیشی وها مەکەن. ئەدی لۆ عەبۆی برام. بڕۆ برام بڕۆ. چاوەکەمی. ئەشتەشم دەی. ئەدی ئەمن. لۆ. چ قەیدێ خێرت برام هەزار دینارم دانێ بۆ هەردووکتان بڕۆن بەخێر چن. برا بە قورئانەوە لام ناتێ برا گەورەیە غەدرم لێ قەیدی دەکەن. نیە 500 دیناری بدەوی. ئەخە تو چ شتەشکەی بدەوی فەرقی چیە یەعنی. برام ئەنگۆ واز لەو شتەی بینێ لە خۆتان بڕۆن کاسبیەش بکەن. ئەدی ئەم تو برا نیە چ ئەم بیدەمێ چ ئەتو بیدێ ئەتو بیدێ. برام کاسبی بکە کاسبی ئەنگۆ گەنجن بڕۆن کاسبی بکەن لە خۆتان. خوا خێر بنووسی. بەخێر چن برا. بە قورعانێ ئەم کە بابم بچمەوە ماڵێ لێم دەدا دەرێ لۆ ئەو هیچ کردە لۆ تو هیچ نەکردیە. کورە بڕۆ برام بڕۆ جاعێری بڕۆ لە خۆت ئیشێ بکە بڕۆ بڕۆ برام. لەو عالەمەش وەرە ئەو شتە زەرامانە کاسبیان پێ ناکەی جوان و جاعێر. دەزانی دەزانی باش بوو وەرمان گرت. ئەرێ بە قورعان ئەم دەمی ئەم دەمیش هەزارت کە وەرگرت نەیدا مارت کاورێ چا قرچۆ کە قرچۆ. ڕازی بوو بەخۆی نیە هەموو کاسبێک ئەوهایە هەموو ئیشێک ئەوهایە بەس جاری یەکەم زەحمەتە ئێستا چەند باشە. ئێستا بڕۆ بچنە جێژکە هەر بەبێ منە. وەڵا ئێستا پەردەی شەرمم یەعنی دڕای من ڕاست دەچم دەرێم خوا خێر دەنووسی کورە شتەکمان بدێ ئەرێ وەڵا کوا کورە تەواو بەس ئیوەی نییە ئیوەی نییە خۆی ڕەزیلە. یاڕەبی خوایانی ئەو هەزار دینارەی بە خێر حساب نەکەی یاڕەبی خوایە دوو ڕۆژت کە نییە لێرە دەرۆزەی بکە ئەوە چیمە بڕۆ با بچین. کورە کاکە وەڵاهی بەو حالەی ناکرێ دەزانی. وەڵا ئەوە چەند ڕەزیل و مارە دا خۆ نەیدا دەرێ کاک چی تێتان سەقەتە. برا دی دوکانەکەی ئەولای شوتە چی لە من دا ئێستەش ئێرەم دێشێ. بە هەردووکمان جغارەکی داینێ توخوا جغارەک چیە؟ کاکە کاکە چ بکەین ئەمە وەڵاهی ئەو ئیشە بە کەڵک نایەت. ئەمن دەزانی چیە کورە دەکرێ دەکرێ ماوە دا ئەتوو ئەوەندە نیە هەر هیچ ئیشەکت پێ ناکرێ ئەمن دەرێم با خۆمان سەقەت کەین. وەڵا سەقەت کەین ئەی کو یەعنی. وەڵاهی نیە ڕاوەستە با ئەمە ئەوی لەبەر کەم و خۆمان گۆجە دەکەین. کاکە خەرک لە بە هەندێ نامان داتێ دەرێ ئەنگۆ گۆجە نینە سەقەت نینە ئەتونیا دەستەکەت ئەوها لێکە یەعنی ئەگەر ئەوها بی ئەتوو خۆش پێ دەستم ئەوها لێ بکەم دیکو پارەی وەرگرم. بەوەی وەرگرە بە یەکە چوو بکە عەیدی وەرگرتنی. ئەدی خۆشم شەلە بکە. ئەری وەڵا لاقش. ئەویش دەکەم حەقم نەبێ ئەوها دەکەم باشە وەڵا. ها ڕاوەستا ڕاستە وا دەست بچنە ئەو مەحمەلەی. وە دەکەین وە دەکەین ئەوها دەکەین هەر ئەوها هەتا کەس نەبیتێ. زیاترت خواردی. ئەو جارە من زیاتر بخۆم ئەو جۆر خۆی بکەین. چێ دەکەن. السلام عليكم. السلام عليكم. قادی لە من کاک. کاکە خێرتان دەگات ئەگەر شتەکمان بدەنێ. ئەرێ وەڵا. دوان سەقەتی. ئەرێ وەڵا. بابەکی سەقەتیشمان هەیە. باپیرەکەشمان هەستە بە سەقەتی من بەسە زمان. بە بەرەباب سەقەتی نەما. ئەرێ وەڵا. متاسەتی خێر. ئەوە ئەمن گۆزم. ئەرێ وەڵا. شەلم. گێژم. جوانم جا خێر چ لە ڕای خوای. دەستم نابینی ها دەستی دەستی براشم ئەوایە. سنێتەها جوان تراشە وەڵا عەیندەی لە هۆڵەندا هاتووە سەعیبتانە بابمەوە. کورە ها تەمەشاکانە لیتە کودڕا ها. ئێ کورە بابم وەڵا ئەم بە دڕایش وەرتان دەگرم وەرە لە شەریکەی مە ئیشێ بکەن شەریکەی فەرشۆری ئاخر. کورە بەس حسابات بۆ بکەم برام ئەو سەعیبتانە گەنج جوان زاعە دەبن نقطە ئیشش بکەن بابی من. ئەوجا من دەرێم لە حساباتەکەی شتەکی بدەمە. لە حساباتەکەی شتەکی بدەمە ئینشاڵڵا خوا خێر دەنووسی ئینشاڵڵا عالەم هەموو ئەوە چی پێ دەرێت. ئەوە کومبار شوشتن. هەموو لە بۆتان دەینن. ئیشاڵڵا ئەو مەکینەیەش دەبتە دوو مەکینە ئیشاڵڵا. ئیشاڵڵا. نارێ تو چ بچینە ئەوێ دووری ئەگە تو شتەکی لۆ من نەچینە من چت لۆ بدوورمە بابم پارەی چت دەمێ تو چ هیچ ئیش بە دوورێکمان پێ تەماشا ها ئەو خۆت دەزانم تو لە منش درێژتری بابم تو لۆ دەکەی لە ڕای خوای. ئەمن کورترم تەماشا کورە تو جاعێلی. ئیشاڵڵا. ئیشاڵڵا ئیشاڵڵا مراز عاسم دەبی چیژەکی جوانیشت بە نسیب دەبی. وەڵا خۆی بەزیادی کاکە ساوی هیچ ژنانی نەکیشمان نەئەزانێ. ئەمە کاکە خێرەکەم پێ بکە وەڵڵا دەستم وەختە بتەقی بتەقی بە حەقی خوای. ئەڵێ بەخوای. ئەو خەرچێ دەرم ئەو پێی ناکرێتن هەرەوها ڕاگریتن. ئەو خەرچێ دەرم. خەرچێ ئەو مەنتیقەیە. ئەو مەنتیقە کوێ دەرم؟ مەنتیقەی ئەو لایە ئەوی خۆ بە چ بە خەرچی هەولێر ناکەم خەرچێ دەرم بابە. خێرتان دەگاتی بە قورعان. وەڵا هێسکا ماگی زانەمی ناستێ ها. ئینشاڵڵا ئینشاڵڵا بەس وەڵا برام ئەخە خواش قبوڵ ناکە خێری بدەینە گۆ بە خودای خوا قبوڵ ناکە پێغەمبەر هیچ دینە قانونیش قبوڵ ناکە ئەمە پارە بدەینە گەنجی بۆچی ئەری خوا نەیگۆتی ئەگە فەقیرەکتان دیت پارەی بدەنێ. ئێجە فەقیر بۆچی تو تخوا فەقیر کاکە کاکە دەستمان سەقەتە لاقمان سەقەتە پێراومان دڕایە. ئێستا بچێ ئەو دیوی ئەو خوا دەرۆدرێ چار دەخۆرێ چ عەیب دە بابم ئەخە. ئێ کوردە شتەکمان بدێ ماڵدا تو لۆ هەندە ڕەقەکاری. وەڵای خێرتان پێ ناچی بەس ئەوە لە ڕەئی خوای ها ئەوە با هەزار دیناری بدەمە تۆ لۆ هەردووکتان. ئەو شینەمان کورە نا بابم نا کورە باشی بم کورە چاوەکەم بڕۆ شینی چ ئەمە لە سبەینێ هەتا هەوارێ کوبارێ دەشۆ لەگەڵ مارم دارمان پێ بڕێ دەمە کەس و کارمان ئەدی کاکی لا تو شتەکی بدە ئەوەی. لۆ شاگردم فەقیری لێ پارە. ئێ کورە لە ڕۆژانەکەی خۆت شتەکی بدێ خۆ پارێ نامری دەمری. بەخوای ئەمنیش شاگردی بم ڕۆژانە 20 هەزارە فەقیرە کێشی دادەم بۆ چەندی دەمێنێتەوە ئەتێ چی لێکی پێ بکەی لە مارێ؟ پێ نییە. هەر هیچ. پارەی چ عارزە. هەر عانەک فلسە. بڕۆ برام بڕۆ ئێستا قانون ناتی ئێستا دەروازەکەران هەدەگرن. کورە نا نا ئەوەی ناتەواوی ناگرن نا. ناتانگرن مارتان خرانێ بڕۆم بابم بڕۆم بڕۆم خۆتان ئیشیش پێ بکەن. ئێوە چەند ڕەزی لە ماڵۆدان واللە گوتم ئەوە جاعیر هەر بە چاوی نایە یەکسەر دەمان داتێ. ئەرێ بە قورعان کاکە ئەمە بچنە ئێشکە باشە بڕۆ. السلام عليكم. خێرت دەگات شتەکمان بێ لە ڕای خوای. لە ڕای خوای. لە خوا بکات. ئەتۆ کو دەست شنابی ئەوەندەوەی دەکەی؟ وا دەشتەکمان بێ مادام فێر بووی. لە ڕای خوای لە ڕای خوای لە ڕای خوای. کاکە خێرەکەش نەمایە خێر. بەخوای کەس خێرێ ناکا. ناوە. ئیشاڵڵە جۆتە پێلاوە کردێتە دزر. وەرە با بچینە پێش ژۆرێ وەرە. یا الله یا الله یا الله. السلام عليكم. عليكم السلام ورحمة السلام عليكم. عليكم السلام ورحمة مامە کوی. باشە بەخێر بێ ئەوە بابا. گوتم خێر دەگاتێ ئەمە دوو برا ئەو هە سەقەت و پەقەتن. بابیشمان سەقەتەمە. بەخێر بێ. خێرێکمان پێ بکەی دەستمان کورتە نان نییە بخۆین. لە ڕای خوای لە ڕای. دەمرین لە برسان ئەگەر بەهانامان نی. کاکە برا عەیبە زەلام منەنگۆ وەرە کاسبی بکەن هەتا کەینێکا و دەرۆزە دەرۆزەیە. بۆ کو دەبێ وها. ئێ کاکە وەرە لەکن ئەم نیشێ بکەن ئەم نیشتان پێ دەکەم. ئەخ ئەمە پێمان ناکرێتن. ئێ لە ئیشی غەسلی ئاسانتر هەیە. سەقەتین سەقەت. یان فێرەوە عەرەبووینە. ئێ کورە وەڵڵاهی ئەمە ئەساسیەمان بە ئاوێ هەیە وەچ ئاو بە قەلمان دەکەوین یە قەلمان تێک دەچی. ناوەڵا فێرە دەرۆزە بینە پارێ بە ئاسانی وەرگرن و تەواو وەنیە؟ باپیرم باپیرم 75 ساڵ خۆی دەشش هەتا مرد. زیاترتان دەدەینێ سەعادەتان دەکەین مادام فەقیرن. ئەوجە وەستا کاسبی بکەن. وەستا لۆ یەکسەر زیادەکەی بدەم ئەم پێی ناوی ئیشێ بکەی. کاکە خوا بدا برا. هەر شتێکمان بێ لە ڕای خوای. ئەنگۆ چی کاسبیەکی نەکەن زیادەی چتان بدەمێ هەتا چاوتان لەو عارەیە؟ کورە ماخاوە تو چەند ڕەزیلی. ئەرێ بە قورعان لە ڕای خوای. بەس بەسە وازدە و عارەی بین کاسبیەکی بکەن ئەنگۆ. وەرە لەکنە منیشێ بکەن. یا ربی خوا خێر بنووسی. ئەوەش لۆ تۆ. یا ربی خوا خێر بنووسی. بەس جارەشکە وانە نەتان بینمەوە لێ یا ربی بکەنە. خوا خێر بنووسی. وەڵڵاهی ئیشێ دەکەین وەستا بەس نییە ئەمە باپیری باپیرمان یعنی بە بەرەباب ڕکمان لە ئاوێ دەبتەوە خنکا لە ئاوێ لەوە تیانجنەوە ڕاست ئاومان لە پێش چاوی کەتیە. کاکە لە ئیشی مەسعی ئیشتان پێ دەکەین لە سڕینەوەی. سڕینەوە. لە سڕینەوە ئیشتان پێ دەکەم. ئەی باپیرەکەی دیم بە سڕینەوە بۆ من سیارە نەکرد. بەس سیارە لە سڕەوە ڕاست سیارە لێیدا. ئێمە فێرە کاسبینینەوە بڕۆ خواتان لەگەر. خوا خێر ئەمە فێرە کاسبینینە. یا ڕەبی خوا سیارەی هەموو هەولێرە بێ ئەرێ لە خۆی بشواتر. خواتان لەگەر بەخێر چن. ناوی نابینی. کورە وە دەرێ ماخۆ قابلە دەرێ کۆرە نیە خۆی بە قەستی کۆرە کردیە. سوانم دوای تێ نەکەوی لەو دەکەیدا. سەیارەشیان هەیە. سەیارەیان هەیە؟ وەڵڵا. دەنا پێ درم لە 5000 کەمتر قانع نەبی. 190یشە. 190ە؟ بیکە 10,000. تایەشی نوێ نوێیە. تایە نوێیە؟ ئەرێ وەڵڵا. بکە 20. ڕەقەمیشی هەولێرە. هەولێرە؟ بکە 25. خۆش نەبی ها لەوەی ئەوانە دەورەمەندن. ڕەنگیشی سپیە دەزانی. سپیشە؟ یەکڕ وەڵڵاهی دەنا ئەوانە هەر نیە فول فولن. کاکە کوی برا. باشە حەیاتم. باشی بابت لە مارەیە؟ ئەرێ وەڵا. ئەوە ئەو سەیارەی ئینگۆیە؟ خوا لێتان نەستینی. ئەوە بابی منە کۆرەیە. لە وەختی خۆی ئیشی لاعیمی دەکرد ڕاست چاوی کۆرە بوو. ئەجا گوتم ئەگە بە بابت بڵێ خێرەک با پێ بکە گوناحە لەبەر خاتری چاوی دەمانەوێ عیلاجی بکەین. کورە بابان گۆلۆی شەچی ناکەن هیچ چیاوە؟ هەر وەخت بوو قەفۆزم لێ بیتەوە لەسەر ئەو پارەیە ما ئەخەرە ئەرێ وەڵڵا. دەزانی چییە؟ ئەو مندارە دەرێ بڕۆ ئیشەشە بکە ما ئەخەرە. دەزانی چییە؟ بەخوای ئەوها دەرناینی. ئەدی. دەزانی چیە؟ کورە هەر مردی مردی هەرچی بگەڕێ. کورە من ئەو لایم هەر ڕۆی هەندی تەشەنوجی کرد هەندی خۆم ها گێڕکەمەوە ڕەحمە. کاکە با بچینە جێیەکی نییە ڕسق بە خۆی لە بۆ مامەی بە خۆی نەک ئەمە لە دوو بگەڕێ. وەنیە؟ بە قورعان ماندی بوونیە. وەڵا زەحمەتە لە دوو با بچینە جێیەکی ڕسق بە خۆی لۆ مامێ. هەرێ چا قەڕوە بۆ مندارە وە چ بوو؟ بۆ مندار برا سەلام بوو. کورە مندار بوو مندار من ماخەرە. چاوی خۆم چوقاند بوو هیچم لێ دیار نەبوو. بڕۆ بڕۆ با بچین بڕۆ. بڕۆ. وريرة وريرة سعيد وريرة. لێرە گەلە باشە. ئەی وەڵڵا لێرە بازاڕ گەرمە وەرە دانیشە. باش پێچایتەوە؟ ئا دانیشە دا باشە بەشی. ئەو لاقەش وەرێ بکە. ئەو لاقەشت درێژکە. بەدڕاوە لە زیادی دەستە سڕی بە ئەوەی دانێ هەتا پارەشی زۆر بکەینەوە. دوو جەمەدانێش لەو دوێ ڕانایەخەوە. یعنی ئەوی لە پێشەوەش دێ پارەمان بداتێ بۆ بەرەژا دێ پارەمان بداتێ. ڕاستە بدە من. لە من با هەردوو لایان پارە وەرگرن ڕاست و چاک. لە ناوەندی دانیشە. بۆ دەکەم لە ناوەندی دانیش. قابلە لە دوو لایان یەکەکەم پێوە دێ. ئەوە چاکە. یا ربی خوا خێرتان بنووسی. هیچ علاج دەری دەبڕێتەوە. یا ربی خوا خێرتان بنووسی. بە قورعان ئەوە بەتەمایە پێ ببڕێتەوە گەرچانە تۆ. ئەی یا ربی خوا ئەی یا ربی ئەزم داتەوە. یا ربی خوا شفای بەخێری ببینی خوا عمرکی بکا بە ڕۆحی یا ربی خوا خێرتان بنووسی یا ربی. ئەوە لاقی دەبڕێتەوە. ئەرێ وەڵا ئەتو شتێک مایە پشتەوە خارە خۆ نابێت. یا ربی خوا خێر بنووسی. یا ربی خوا ئەجرتان داتەوە. لاقی دەبڕێتەوە. ئەم بەنجە لاقی دەبڕێتەوە. یا ربی خوا خێرتان بنووسی. یا ربی خوا خێرتان بنووسی. هەستە چۆر وەستا. زۆر هات. کورە نا هەموو گوتم هیچ نەبێ ئەو نێفڕەکەی. جێش کە خۆ هەر یەک جێ نییە. هەستە لۆ ناچی لۆ نایە بچینە ئەو دیوەکی لە نوێژی دەرچوو عەینە لە عەینە ئەو جەماعەتە با بێنەوە پارەمان بڵێ. دێ، با بچین. هەستە با بچین. با بڕۆین. هەستە با بچین. پێشەوەی لە مزگەفت پێش دەرچن لە پێشەکەی مزگەفتی دابنیشن. بڕەکە نەدەست لە مزگەفتەکەی بکەن. هەستە با بچین. هەستە با بچین. یا رەبی خوا خێرتان بنووسی. بڕۆ باشە ما خەرابە ها. وەچیت کە دوو سەعاتە پاڕاینەوە ئەوجە 1000 دیناریان دەدات. کاکە، دوکانە باشە ئێرە. وەنیە؟ کێ دەزانی و هیچ عەیبی نییە؟ زۆر ئەو بوو بڵێ من ناعیبم. کورە، بڕۆ با بچین. یا رەبی خوا خێرتان بنووسی. سعید، بڵێ چ؟ حەقە دەپەڕینە ئەو بەری. کورە ئەو بەری گەرە قەرەباڵغ، ها، بازاڕ چەند گەرمە لەو لای. کورە، وەڵڵا قەرەباڵغ. بەس مەهێرە پێت بە عادل بکەی، وەبی خەڵک وا بزانی فعلاً وەیە لاقت دەبڕێت. ئەدوو. ئوف، وەرە سعید. کورە، ها، مردم ئەوڕۆ من. زانیت چییە؟ ئەمن وا پێزمە ئەوە من لاقی نەکەیەوە، هەر دەشەلم. کورە، لە لاقت کەوە، زۆر عەبی بێ. دانیشە. بڵێ چ؟ ئەوڕۆ یەک کاسبیمان کردێ بە حەیاتی پارەی وا ناتە گیرفان. کورە، هەر ئەوڕۆ وەڵڵاهی نییە، دەرۆزە فکرە چکوو بوو. کورە، حەیاتە، وەڵڵاهی حەیاتە. بەبێ ماندی بوون. بڵێ چ؟ پارە بە خۆی دێتە. ئەها. ئەها. ئەوە پارەیە. ئەوە کاسبیە. دەزانیت چ بکەین؟ ئەوە ڕۆژانەی بابم لێ دێ ناخۆم چوونە ڕۆژێ. کورە، ڕۆژانەی بابم چییە؟ ها؟ ئەو دوو، ئەو بیست هەزارەیە تەواو بڕۆیت کە من خۆمانە. ئێ، تو دەچین چی دەکڕین؟ ئێ، چ دێ؟ ئا. ڕاست. ئەرێ وەڵڵا دەبێت چی بکڕین؟ خەبەرش بدەی نەقلەکانمان بێن. ئەوە نییە. ئەرێ وەڵا. داستە بابە. دە با بڕۆین. ئەزەو پارەی لەکنەم بیان لەکنە تو بی. با لەکنە تو بی. کورە ئاگات لێ بی زر نەبی کورە زۆر پێوە ماندی بووینە. کورە با لەکنە تو بی. کورە با لەکنە بی. یاڵا. ئەتوش لە ئەوکەی لاقل لێ کەوتەوە. ئەوە لێم کردەوە. داستە دەی بڕۆ. یاڵا با بڕۆین. ئەستە بڕۆین زۆر بەقیت و قۆزیش تو بەقیتە. دەبی سبەینێ بەناو عەشکەرەوە بکەینەوە. سبەینێ شکە دەکەین خوا کەریمە. ڕۆژێ ئەرێ ئەرێ دەرێم بڕۆ با بچین پێی نایە. وەڵڵاهی زۆر برسیمە. دە با بچین نانەش دەخۆین و ڕاست دەچین جلکی دەکڕین. دە بڕۆ دەی. دەزانین چییە؟ بەس ئەوانە تێنەگەن تێنەگەن ئەمە ئەو کاسبەی دەکەی. لەبەر ئەوەی ئێستا ئەوان بزانن دوای شەرمەزار دەبین. کورە بابە کو لێ دەگەڕێم تێبگەن بەڕاستە تو کورە دەزانی کاسبێکی چەند خۆشە ما خەراپ منەتی کەس نازانی وەنیە؟ بە کەیفی خۆت دەچیە سەریشێ ناچیە سەریشێ کورە کاکە ئەو ڕۆژی عەقڵت گرتی ناچی کورە کەس نیە ئەمرت لەسەر بکا کورە کەس نیە پێت بێ وەرە ئەو ئیشەی وەلێ بکە حوڕی نەفسی خۆتی. کەس گارەگاریشت لەسەر ناکا. ئەرێ وەڵا. غارد ئەوەی بی نا ئەوەی بکە ئەو شتانە نیە. بە عوڕێت خۆت دانیشە و بخۆ. ئەرێ وەڵڵاهی نییە بەس بەو ئەوە لۆ کاس نەهاتن؟ کورە چوانم وەڵڵاهی ئێستا کورە دەچێم چم بۆ لای شکا برێ چێ ئەمن دەرێم بچین لە جێیەکی دانیشین ئەوە دانیش. لە جێیەکی دا تاقیبیان بکەین بزانین ئەگەر لە جێیەکی هاتن وبی لە پێش چاومان بوو بیان بینین وەنیە؟ وەڵڵاهی ئەخ ئەم گۆتم وەرنە وەرنە کن گورە پەمبەکە. ئەکە بابیشم وازانین چوینەوەی کازبی. ئارێ وەڵڵا. گۆتت وەرە کن گورەکە ئەی هەمووی گولە ڕەحمە لە مردی. کورە ئەخر هەمووی هەوە. یەکی لێکەینەوە ئەگەر ئەو بی بیدەینێ. کورە نا ئێ نا بە خۆیان گوڵن ڕەحمە لە مردی گوڵیان لۆ چیە وانە؟ کورە وەڵڵاهی ئەتوو شەنست هەیە. جارێ ئی من نیە هەر گوڵەکە لەو گۆڕەی بە جستانێ دەکرێتەوە. بەڕابەر. ئەرێ وەڵڵا. حلوێ ئەو گورانە جوا کراینەوە. ئەرێ بە قورعان زادە یەعنی شەنسمان هەیە ئەگەر شەنسمان نەهاتبا ئەو گولانە بەو زستانە نەدەکراوە. بەس ئەرێ سپۆرتم ها یەعنی هەیبەتم دیارە ها. کورە تەواو دەزانی دەزانی ئەو جلکانەمان ئەو هانە باقەت پێ نەدەکڕا. کورە ناوەڵە کاکە ئەو جلکمان پێ دەکڕا کورە مەسروفی ئەو مەسروفەمان پێ دەکڕا. دە بڕۆ با بچین لە خۆمان لەوێ دانیشێن لە جێیەکی وەلکو تاقی بکەین بەڵکو هاتە لە جێیەکی ڕاست بچین ئەمە خۆمان بەوان پیشان نادەن دوای دەرێن ئەوە چیە یەک سەعاتە ڕاوەستاینە بڕێک ئەمریان لەسەر دەکەین. کورە وەڵاهی جارە خوانێ بچوانە جێی جارەکەت کە چەند باش پێیان دەزانی یەکسەر گۆتمان گۆت با وەرەوە جێی جارە. بچینە وێندرێ؟ ئەرێ وەڵا با بچین. بچین. ئەخەم گۆتم خون گورە پەمپەکان کو دەبی؟ ئێ کورە هەمووی گورە مارت کاونێ هەمووی گورە ئاخر مەعقولە ئێستا مە دەبی فڕێی لێ دەین لەسەر ئەو گورانە هەتا دەیان بیننەوە. ئێ وەڵا دەنا دەبی ئەی چ بکەین؟ ئەی چ بکەم هەر بچینە وێندرێ. بچینە وێندرێ؟ یان ئەمن ئەتوو لێرە بە تاقیبیان کە من دەچمە لاشکە کێمان دیتمانەوە خەبەری دەدەینە ویتکە. بۆ بکەین؟ ئەدی چ بکەین؟ یان هەوتە پێکڕا بچین بچین؟ ڕاست ئەو نەفەرانە هاتن بزانین هەو نینە؟ کورە وەڵا پێ دەچین. کورە یەک کۆمەرن. یەک کۆمەرن ئەوی ناوەندی هەو نییە؟ کورە خزم و کەسی خۆشیان لەگە خۆیان نەینابی. کورە خزمیان هیناوی کاکە من تووشی مشکەی دەبین ئەمن دەڕۆم لە ئێستەڕە. نا دەرم نییە بچینە ئەو سەرینە بینەوە ئەگەر ئەو بوو ئەگەر ئەوەش بوو گۆتیان دەرێن هەناشیان ناسن. ئێ دەبڕۆ دەی. کورە با بچین. ئەرێ ئەو کچێ بڵی لە کوێ بن؟ ئەبێ لە جێگەکەی جاران نەبن؟ جێگەی جاران کچێ ئەو کوتیان وەرنەکن گوڵە پەمەیەکان جێگەی جاران ئەو لایە بووە وە کوێ بوو؟ زای گوڵە پەمەیی پەیدا ئەکەن بیان هەیە ئەوە ئەوە هەمووی گوڵە پەمەیە دەی بۆ لایە زانی بیان بینینەوە ئا دەبێ لەوێ بن. هاتن هاتن ئەرێ وەڵا ڕاست بەڕاست ئەرێ بە قورعان کورە وەڵا ئەرێ وەڵا بەس کورە وەڵا منی خۆم ناناسمەوە. کورە وەڵا هەردووکی جلکی ڕەشیان لەبەرە و پرچیشیان زەرد کردی. ئێوە کو ئەمە بیان ناسینەوە؟ کورە ڕاست سەرحان خۆش کورە یەڵا ئەڵا ئەڵا خوایە ڕاست هەر یەکمان لۆ یەکەکی دەچین. بڵێ لە کوێ بن؟ دەمە گوڵە پەمەیەکانی دی نازانم لێ ئەدی ئەوە بۆ وا دەکەن ئەوە گوڵم لۆ تینایە. یاڕەبی خوا خێرت بنووسی. وەڵڵاهی نییە بە حەزەکی ئەنگۆ هاتن بە حەزەکی. خوا ئەجرتان داتەوە. کوڕی حەیاتم باشی؟ قورعان ئەم نەتم گەلە خۆش دەوێت. کچێ ئەمن هەرچی تایمە لە بۆ تو. ئەوە دەڵێ چی؟ ئەوە چانی تۆ چایم نا. بەرە بەرە ماڵ خرا نەبێ. ئەوەی ئانا مانا لپانا وەردی ئەحمەد ئەوها نابیندرێتەوە. ئەرێ ئەوە خێرا لەبیرمت کرد بە قوربانی. نا لەبیرتم نەکردیە بەس. ئەی لە وا دەری؟ جوانتر بوونە جوانتر. ئەرێ وەڵا. جلکی نێو ماڵ بوو ئەوە لەوێن دەرێ لە ماڵ بووینەوە ئەمە جلکی دەرێ لەبەرمانەوە. ئەدی هاتوون بۆ لای قلەکانمان دەبێ خۆمان جوان کەین. خۆمان جوان کەین. یاڕەبی خوا خێرتان بنووسیات. یاڕەبی خوا ئەجردان داتەوە. بە قورعان دەستە ناوەندی باشتر. خوا. ئەولایەوە. بەیرەدا بەیرەدا ئەوە چییە خۆتم لێ مشەوەش کردووە؟ وەی چەند جوانە. گوتم نییە؟ ئەوە دەتان بینە مەدینە العەف باش نییە؟ کورە دەزانی ئەو عەبدولعوفانە زۆر خۆشە. کورە وەڵڵا یاخە تەماشاکە پڕ منداڵە. ئێ کورە ماخەرە وەڵڵای منداڵ لێ ناگەڕێ پیاو لە خۆی گەمە چی بکا بە قورعان. ئیشەڵا با خۆمان منداڵمان نەبێ و کاتێ بین ئەو کاتێ گەمەی دەکەین. کورە بابە هەتا بە خۆمان هەبی منداڵ چییە؟ دەبڕە سەعید باسوان. ئەتۆ ها ئەوە دەمەوە وەڵڵا تۆ لەم کردە بەرە. وەری ناگری؟ نا ئەوە لە نامێن و چمەوە. وەڵڵا ئەو مشکلەیە بە قورعان. سوار بین؟ خۆشەویستیەیە. چێوە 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 وەرە وەرە کورە وەرە وەرە. بەیرەدا نابێ. ئەوە چییە بۆ هات؟ بۆ قاچی دەرهێنا. دەبێ ئەو لایە بڕۆین. ئەو گوڵەی بگرە لە خۆێ بزرگی. دەی بڕۆ. ئاستا ئابۆی دابۆ پێچ دێتە خوارێ. کورە نییە بە حەقی خوای ناوێ. کورە های ترسنۆک ناوێری. ئەها بزانە قەلەکەت کو دەترسێ. ڕاوەستا من دەچم ئەمن. ئاخرەوە زۆر بەرزە زۆر بەرزە. کچە بەرزی سی تەماشام کەڵ هاتوو. تەماشای دەکەی خۆم کە تۆ تەماشای کە تەماشای کە. ئێمە خوارێ. ئەوە هەمووی خەتای تۆ بوو. ئاچی بەسەر ها سەری بە گێژەو دەڕوا سەری بە گێژەو دەچی ئا فەقیرە بیکرا. ئەوە چی بوو؟ چ بوو چ بوو؟ چ بوو؟ چ بوو؟ ئەی هاوارە چ بوو چ بوو؟ سەرت بوو؟ ئەو زۆر خراپ سەرم سوڕا دەزانی ئەی کوت مەسروع ئەوە هی مندارە مندار نەهی تۆ. ئاه وەی بابە ڕۆ کاکە ئەو گەڵەیە ناخۆشە بسیکە بەشکە بکەیت. ئاخر ئی مندارە وەی مندار خۆی گەوران نییە. ئێ لۆ ناچن ئەنگۆش سوارون جا ئەنگۆ سەرتان دەسوڕێ. نا وەڵا ئەمن نە وەڵای من ناوێ. وەڵای ناوێ. چەند ترسنۆک؟ نا وەڵای مندارە. هیچ چەند ترسنۆکن؟ ئەوەی مندارە مندارە ئەوە گەورە نابی. ئەوەی خواردنم نییە هەم هاتوو ئێ خوارد وەخت بینمەوە. ئەدی نەمگۆ ئەنگۆ جاری چی دیکە ویچێ؟ نەچیتر. بڕۆ هەم بچینەوە لای. بچینە ئەو گەمانانەی. وەرە. ئەبوو کورە وەرە وەرە ئێرە وەرە لێرە خۆمان شۆڕکەینەوە. کورە هەی ترسنۆک ئەوەی منداڵانە ئەگەر ئەتۆ ئازای بڕۆ ئەوێ. چیان؟ ئەوە ئەوە ئا. ئەو گەورە؟ لۆ یعنی وەرزانی ئەم دەترسێم؟ تۆ وەرە پێکەوە دەچین وەرە. وەرە. ئەها. ئەگەر دنیا بوو شتەکەم لێ هات گەردەنم ئازاکە. ماشەڵڵا قڵێش ترسنۆک تێ دەزانی. کورە کورە ڕۆیشتم کورە ڕۆیشتم. ڕۆیشتی. ڕایگرە. ئەوە لۆ نەبوو. ئەدی چییە عەیب ناکەی لەوەندەی دەترسی؟ وەرە تۆ وەرە وەرە. عەیب نەکەی لەوە منداڵم وەشتوو. ئەرێ وەڵڵا من لەسە ئیشێ نییە زۆر توندم لەگە عەمەلان عەمەلە خاو بی یەکسەر دەری دەکەم. دەبێ ئوستا وا بی. ئەهو ئەمن و سەعیدی برام نییە خانی دەگرین خانی یەکسەر ڕەخانی سبەین هەتا سەعات 5 جارێ تەواو بووە نەدیت لە کنەنگۆ چەند زوو ڕۆیشتین بەس تەختیتەکەماندا عەمەلەکان بە خۆمان ڕۆیشتین ئەدی ئەرێ وەڵڵای زۆر کەس دێ یعنی یەقەمان دەگری لە بۆ ئیشێ بەس ئەمە لەگەم کەسیش ناچنە ئیشێ. ئەرێ واللە. ئاخر عەمەلەیش گوناحە نابێ ئەوەندە توند و تویژی لەگەر. نا ئەمە دەزانم گوناحە بەس ئەگەر توند و تیژ نەبین لەگەر ئیشەکە ناڕوا. ئەمە یانی ئیش نا حەز ناکەن ئیشی مە سەقەت بی. بەڵێ. ئەدی کو ئەگەر ئیشی مە سەقەت با ئەم نە توندە دیتەوە؟ نا واللە. ئەتو داهاتی جێ چی بەی لۆ فەرشەی؟ نا. معنای ئیشمان مەزبووتە. بەڵێ. وایە. ئەرێ سەعید وان چ دەچێن دەرێ؟ وەرە هەموو جارێ ئاوا خۆی لە من دەربزر دەکا بە. هەمزە بۆ ڕحی خۆم برێم نییە گۆی بابر. چێن دەرێ؟ ئەرێ ماشەڵڵا هەندم درۆ کرد ڕاست خوا ئەوی کردە بەت. شنو؟ کچە شنو؟ شنو؟ ئەمن نییە ئەمن واللهی ئەوە چەند جارەکەی کەش هەر بە تەمام بوو یەقەت بگرم بەس دە دەنگۆ قەیدی ناکە قەید ناکە بەس ئەو جارە ئەوانە لەمە دابڕان یەقەت دەگرم. بۆ یەقەم بگری؟ باشە ئەتوو یەکەم ڕۆژی کە ئەمە لەسەر ئیشێ بووین ئەتوو ئەو بەردەیە لۆ لە پشتی مندا. وا لە خۆشەویستی خۆشتم ویست. ئەوجە تخوا ئەوە بووتە خۆشەویست خۆ ئەگەر ئەو بەردە گەورە بایی تۆ چاوت لە من نەبوو پشتی من دەشکا. ئەو کچکە بەردە کچکە خەم دی با سەر بڵندەکە من ببینی. کچێ ئەمە لە نییە ئەمە بە خۆمان دەستمان ڕەشە ئەمن و عەبۆی برام هەرچی برێ ئەهێن لێی دەدەین نەک ئەو. ئەرێ ئەوە چ دەکەن لە بنە دارای ئەنگۆ؟ وەڵا چ دەکەن خۆمان پیاسەی دەکەین. ئەرێ شنۆتان نەدیتیا؟ نا وەڵا. کورە شنۆ بزر بوو. تخوا؟ ئەرێ بە قورعان قسەم لۆ دەکرد. کورە قسەم لۆ دەکرد سەر وەقت چ ئاورم دا وام قن نەمایە. خۆ ڕاست وابزانم خۆی لەم بزر کرارە. باوەڕ دەبی ئەو پاکەتەی لە دووی گەڕام. بنەدار بنەدار لە دووی گەڕام هەتا ئیختیارە گوتی چت لەو بنەدارەی دەوێ گوتم هیچ خانە ئەقڵەکم بزر بووە. ئەوجە تو بە من بری ئەخەر نییە ئەتو سامت نییە سام هەموو جارێ وەشی دەرێم سامت نییە دەرێ نە ئەم سامەیە ئەتو سامت نییە. برا بابا ئەو خواردنی چ کورە چ سامت نییە سامت نییە ئەمن یەک ساعتە درۆ لێ دەکەم ڕەحمەت لە مردیت کو سامم نییە من هەرەوە دەوەند گوت چەند وەختێکی ئاورم داوە نەما وابزانم ڕۆیی بە قورئان ئەوجە درۆکردن بووتە سام. برا دی چ ئەڵعا ئەوە پێ برێ لە من دەترسێ یان ناترسێ؟ با ترسم لێی. زانا سام هەیە. بچم لە دی بگەڕێم. وەرە با بچین بزانین لەو لایە نییە. لەو لایە نییە. ئەتوێ لە قڵەکی بینەوە. وەرە باسی فەرشەکەم کرد دەچێم لەوێ عاجز بی. بە چاوت داداوە دیسان. ئەرێ وەڵا. دیسان گۆتت جێچم دایە و کردتە فەرشە ئەوانە. ئەوەندەم گۆ گۆتم بەسە فەرش. وتیە گەچم دایە و فەرشەت خاس کردووە و چیت کردووە ئەویش بەس ڕقی تۆ خۆی بزر کردووە. ئەمن گۆتم بەس ئەوەندەم گۆ گۆتم لەسەر فەرشەکەی بتنووسی با فەرشەی عەبۆی. بەس ئەوەندەم گۆ. کورە ئەتوو دەزانین چیە خۆ ڕەنگ نییە شتەکی لەگە یەکەکی پێ هەندی بە چاودا دێوە هەندی بە چاودا دێوە حەتا کابرا تووڕە دەبی وەرە بزانین. دەستم دان لە چاوی عەبۆش دەقۆز کە نەمگۆتبا. وەرە بچین وەرە. کچێ وەرە کچێ تۆ لە کێ بۆوە؟ کچێ وەرە کچێ عەبۆ دنیای خرا کرد ناو ئەو دار و بارانە هەموو گەڕا. لۆ؟ ئەڵە ساز ئەتوو بزر بووی لە دوو تو دەگەڕێتنەوە. عەبۆ. کچێ ڕاوەستە کچێ با گاسی کەم وەڵا دنیای خرا دەکات عەبۆ. کورە عەبۆ. کورە وەرە دیتمەوە وەرە. ئەوە تا. ئەوە لە کوێ دەرێ بوو کچە تو ها؟ ڕۆیشتمەوە حانوودەی. ئەمن دوو سەعاتە قەوچە قەوچت لۆ دەکەم لەو چەلەچت لۆ دەکەم قسە لۆ دەگێڕمەوە ئاوڕ دەدەمەوە دەبینم نەمای هەزەندە قم چوو وامزانی باغەکە ئەتووی بوویە بت. نا ڕۆیشتم بۆ حانوت حانوت گوتم لۆ دوو دانە بیپسی بێنم. بیپسی دەینی؟ غێر ئیزنی لە من وەردەگری؟ تێگەیشتم تێگەیشتم ئەوە دەزانین لۆ ڕۆیە گۆتی هەتا ئەمن دەچم بپسەکەی دێنم ئەویش قسەکەی تەواو دەکات نا وەڵڵا. لۆ بێزار بووی لە قسەی من؟ نا وەڵڵا نا. ئەمن چ کەم عاشقا تێی ناکەم ئەمن لۆ چ دێمێرە لۆ ئەو حاڵەی فشەم پێ بکەی؟ ها؟ ئەمن قسە بکەم ئەتوش ڕاست بڕۆی؟ تخوا عەفو کە عەفو کە بە قوربان وەڵڵا ڕۆیشتم وتم هەندی قسەی کرد هەندی قسە دەکرد. بێزار بووی؟ نە بێزار نەبووم دەروت ئیش بوو ڕۆیشتم گوتم دەچمە حانوودەی با نەزانی دوو دانە بیپسی دێنم. ئەم لەوەی نازانم تێدەگەی لە من دوو دانە بیپسی دەینی بیرە دەی هەتا سەعاتە لێرە بوویمە پارەکەم بدەی لەگە پارەی ترمزی ئەوجا دەڕۆم ئەوجا تۆ. چی؟ پارەی چ کورە؟ ئەوە تو چ دەرێەوە؟ تووڕە بوویمە. لێگەڕێ لێگەڕێ ئەوە نییە سەرچیغ ڕۆییە بەس ئەتوو بە من برێ حەقت نەبی لێگەڕێ ئەوە نازانیتن ئەتوو بە من برێ ئەوە نییە ئەوە ئەوەندەش ئەم بەجینایەلی ئەو وەڵا دڵم هەر نییە لە ئەدی لۆ چ دێنێرە غێر ئەمە دێنێر کوانە چار قسەی لۆ یەکدی بکەین. وەیە وەیە ئەخر ئەو قسەی دەکرد گەرو ئیشک بوو ئەمنی لە خۆشەویستیا ڕۆیشتمەوەم بۆ هینا. ئەوەش گوڵەکەت پارچە پارچە. ئۆخ لۆ وا باشە نەمگۆت نەمگۆ تووڕە بووە؟ ئەرێ بە قورعان. نەمگۆ تووڕە بووە؟ ئەرێ بە قورعان. عەفو کە. نەمگۆ نەمگۆ لێیدام تووڕە بووە؟ لێیدام حەیفت نەکرد لۆ تو لە قڵی خۆت نادەی. ئی خۆ ئی من بەجیم نایەلیتن. ئاوە بەجێم بێ لە مشکلە لۆ لێت بدەم گوناحیە تو. نا ڕۆشتم بیپسی بۆ بێنم لۆ لێم بدا. زمانت درێژە. خۆ بەجێ نایەڵم تا لێم با. وەڵای ئەمن لێی نادەم ئەمن نییە یەک ئەوە لەگەرم دەڕوات یەک پێ. ئەویش لە من نادا ئەمن ڕۆشتم لە خۆشەویستی ڕۆشتم بیپسی لۆ بینم. جاجک بخۆ. دەستت خۆش بێ دیتت؟ دەزانین چیە؟ دەزانین چیە مادام بنیشتی دایێ ئەمە ئەو هەفتەیە یەکتر نابینینەوە. لۆ؟ وەڵی پێمان ناکرێ ئیشمان زۆرەوە نییە؟ بازار قەرەباڵغە ئیش زۆرە. ئەرێ وەڵا. یانی ئەسلان ئیشت هەیە؟ عەسرانیش هیچیش هەیە. وەڵاهی ئەمە لە سبەینێ ئیشێ دەکەن حەتا هێوارێ. هێوارێش ماندینە بابیشم نایەلی بێنە دەرێ. هەر سەعاتێ ناتانی بیتە دەرێ. خێرت دەگاتێ شتە. نا وەڵا لە ئیشێنە. ئەوە چی ئەوە چی بوو؟ ئەوە نییە زۆر جارە هەنێ دەستی دەسوڕێت. جار بار عیاری دەستم هەندی ئەو مارنجم لێدایە. وەڵا ئەمن ئاخر تاقەت ناهێنم تا یەک هەفتە تۆ نەبینم چۆن کو دەبێ. تەحەمول کە تەحەمول کە. وەڵا تەحەمولی ناکەم. دەوەرە بڕۆ قنقلی خۆت. وەڵا وەرە با بڕۆ. تا لای دەرکەی پێکەوە دەڕۆن بەس کەس نەمان بینی ها. پێکەوە لێ دەر دوادا دەبڕێ. ئەوە وایە دەکردی کوت لێ بدە لێ بدە بۆ ئەمە تۆ لە من بدەی. چێکو لێت دەدەم بەڕاستی تە تو لە من گێلم ئەوە با لەقلی خۆی بدا. دەلێ نابی فلسەکمان بستە دوو خەڵکی. نا 250 جا قەت پارەیشە. ئەو والله ئەرێ والله. ئەوەی مهمە ئەمنم. ئەو حەبۆی برام هەموو قەلبی مشکلەیە. ئەوەی مهمە و ئەوەی ئەوەی ئیش دەکا ئەوەی نانی پیا دەکا بەس ئەمنم. تاکیدیش بەنیا هەبزانە ئەتوم هینا ناژێرمەوە ئەوەی بینیتم. ناوەڵە. بابمە فەقیرە بەخوای لە وەختی خۆی بابمە نابینی چمان لێ هاتیا؟ زۆر زۆر. کورە نازانم ئەو لەگەڵ شایخەی مەشغوڵم سەر وەختە چرا مەتخیان تۆ کرد بە قورعان. ئەمە ئەلێ ڕەپسان گوتم ئەمن چما پێ لێوا وجوم بوو. دە وەڵاهی ئەتوو هەتا ئەتوەت نەبوو ئەمن ئاگام لێ نەبوو. کورە دەزانم ئەتوو سەیارەک مەشغوڵ بووی نازانم برادەرت بوو چ بوو قسەت لەگە دەکرد. بە عەقڵم یەکەش ئەتوو ناسیەوە. بە قورعان زەندەقم چ بوو بەس بە بابم نەدەی. کورە خەبەری چ فەقیرەی جارێ تڕەفت لای پێ نەبوو ئەوانە گەیشتنەوە. کاکە تۆ چمان لێ دەکەن؟ تا بینە دایرێ لێرە دەرەقی ئیجرات خۆتان لەگە دەکەن. خۆمان ماوە. کورە دەترسێم شتەکمان لۆ دەبڕنەوە. وەنێ تخوا. ئەوی شتەکمان لۆ دەبڕنەوە. معاشمان بدەنی؟ وەڵاهی بۆ دیارە لۆیە دەرێ دەتان بینە دایرەی. بابم حەیا و ناموسمان. علیکم السلام. عیب ناکەی کورە دەرەوزە دەکەیت؟ شەرت بخۆ نیە تو؟ خۆتان دیتیە؟ تەمەشا تەمەشا دەریت سەترەفیلن تەمەشایان کە تەمەشا. ئەمە نەخۆشە. ئەوە باب نەخۆشە قبل عملیاتی ڕیخۆڵە گەورەی لۆ بکەن مەسەلەن کۆرە. لۆ درۆی دەکەن؟ ئەوە درۆی ناکەین. ها؟ ئەوە درۆی ناکەین. باشە تو دەست بکەمە. کوڕێ ماڵەوە دەرێ ئەوانەیان بردە بۆ مەرکەزی تێناگەم ئەوانەیان لۆ بردو بۆ مەرکەزی لە دەبی لەسەر چ گیرا بن ئەوانە دەبا بچم. ساغیە. ئەوە کا برینت؟ کا جێ دەرزیت؟ کا جێنی دلت؟ ئەوە لێی کردەوە. کا لۆ درۆم لەگە دەکەی؟ وەڵاهی گۆتم بەشکم ئەوها خێرمان پێ دەکەن زجە پێمان دەسوتێ. کورە شەرت بخۆ نیە تو؟ خۆت دیتیە؟ ئەتوو ئەتوو تەمەشا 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 تەمەشا. ئەمە ئەمە کا هیچم بەس نێ خوارێ. بەس ئەم دەبا. ڕاستە؟ نا وەڵا. بەڕێز زەر پیاوش بەتەمە لە دەرێ ڕاستایە دەرێ باشی تو لەفرە. تخوا لە جێکی ماشانەوە تخوا تخوا. ڕێ ڕاستە. دەی لێ ڕاگرە. تخوا مێنە بێتە شۆ. ڕێ دانیش کرێستەوە. هەستە. فەرمان. سلام علیکم. علیکم السلام بەخێر بێی. فەرموو بەخێر بێی مامە. دەست ماچ سەرچاوم. فەرموو. بەخێر بێی مامە. خوا حافظ یا ربی. ئەوانە کوڕی توونە؟ بەرێ ئەوانە کوڕی منن. یاخوا بەخێر بێی مامە سەرچاوم. یا ربی. مامە لۆ نسعەتە چی ئەو دۆی ناکەی کاسبی بکەن؟ کاسبی؟ بەڵێ. وەڵا ئەو کوڕانەی من هەر کاسبی دەکەن بەس ئەمن تێناگەم ئەوانە لۆ جیراینە. مامە نازانی ئەوانە چ جیراینە؟ ناوە. نازانی؟ وەڵا گە دەزانی. ئەوانە لە دەرۆزەی گرتیتمان لە تڕەف گلایتی یەکیان خۆی کردتە نەخۆش یەکیان خۆی کردتە مەرافق. دەرۆزە؟ وەڵا دەنا ئەو مدارانەی من بە لای کاسبی دێن دەرێ عەلەساس ئەوانە کاسبی دەکەن. هەموو هێواران دێنێ شێ 20 هەزارم دەدەن سبەینان دەچنە دەرێ هێواران دێنێ شێ 20 هەزارم دەدەن ئێمە کاسبی دەکەین قەچ دوام نەزانێ منداری من دەرۆزەی بکەن. ئەوجە لە هەمووی خۆشتریش یەکەکیان کانولەی بەدەستی وەیە بە درۆ لە دەستی خۆی خستیە عەلەساس ئەتوو نەخۆشی و بە خۆشیان یەکیان نەخۆشە خەڵک خێریان پێ بکە تێدەگەی؟ ئەوە لەسە ئەوەی ژیراینە بۆ ئاگەداریت هەردووکیان دەرۆزەی دەکەن لە تڕەف گلایتی. بە قورعان کەسم بووی هەمووی پێ بۆ بەباوە باش ئەوە چ بکەین؟ حەیامان چ حەیا بە قورعان با بچین بۆ مڕی تەماشامان دەکرد. ئەرێ وەڵڵاهی نییە خۆ نەیزانی ئەگەر بیزانیبایە کوردێ هێشتا مەشتی وا بکەن. تاشی پۆلیس ئەوە چ مڕمڕتیە؟ ئەو دەرکەی پێوەدە؟ باشە چێ پێوەدە؟ ئەمە پێوەدەن؟ بێدەن کورە. دەرکەیان پێوەدەن ئەمی بەجی نییە. ئەرێ وەڵڵاهی جینان سەرمان چۆن ئەڵێ خۆزیە ئەومان نەکردبایە. کورە مە چ بکەین ئەو کات؟ بابا. بڕۆ بڕۆ کوڕی من نین یان گۆ بڕۆ بڕۆ من هەر عاشاو لێ دەکەم عاشا. بابا. چمان گۆ لە کاسبی هاتم یان لە دەرۆزەی دەکەن خۆ ئێرە جێ جگە لە خۆشە. کورە بابا عەفوو بکە بابا. بەردە هەستن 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 دەکرا من هەستن دەی. بەقورعان تۆبە جارش کە وەڵا تۆبە تۆبە تا تۆبەی دەکەن هەتا دەژیرێن ئەو تۆبەی دەکەن. بەقورعان ئەمە فێرمان لە توش کرد بابا. وەها فێرتان لە من کرد ئەو هەموو ڕۆژێ 20 هەزارتان دەدامێ دەدا بۆ چنە کاسبی ئەو کاسبیە ها؟ کاکی پۆلیس قوربان دەمما پۆلیس چ پێ بڵێ بەڵکو عەفومان دەکا بە قورعان تۆبە بە قورعان بە قورعان تۆبە. ئیشە جگەرە خراپتان. ئی وەڵا تۆبە وەڵا. وەڵا وەعدتان دەدەنێ بە عەیاتی بە عەیاتی ئەمە جارش کە ئەو ئیشە خراپەی ناکەین. ئەرێ وەڵا. ئەگەر بەڵێ بەڵێ مامە. ئەوە چیان لێ دەکەن ئەوجا؟ مامە گیان. بەلێ. ئەمە ئیجرائاتی خۆمان دەکەین. دەیانکەینە عیبرەت لە بۆ ئەو کەسانەی کە دەرۆزەی دەکەن. کورە بابا کورە بابا بە قوربان بابا تۆبە تۆبە بەخوای تۆبە تۆبە بەخوای حتى حياتان ما جاشکەی شوان حتى حيامان مایە بە حەیاتی بە حەیاتی. بە قورعان برادەراتی ئەو کەسەی ناکەن ئەوی دەرۆزەش بکات. ئەرێ بە قورعان دەرۆزەکە لەژی لەو بەری جادەی بری غاردەی لەو بەری جادەی. بەس بە ما بەس بە ما پۆلیس. عایەنتان بدە عایەنن. نا نا بە قورعان. پێ برێم بزانم ئەتوو پێ برێ برێ فەتاقەی نەکرد. ئەتوش وەکو بابێک دەتوانی ڕێنماییان بکەی ئێمەش هاوکاریتان دەبین بە هەموو شێوەیەک. کورە چەندم پێ گوتم کورە سەعاتم نەکەن ئیشی خراپ نەکەن. وەڵڵاهی ئەمەش نییە بە هەموو کەسەکی دەرێن کاسبی شتەکی گەلەک جوانە. بە قورعان بە قورعان دەرۆزە ڕووڕەشیە. کورە ئێستا ئەوە ئێستا ئەوە بڕواتن چما نایکوژم. بە قورعان وابزانم خۆی لە من بزر کرد. باوەڕ ئەو پاکەتەی لە دوو گەڕام. ڕۆشتووە حەتمەن ئاو بخوایە چی؟ و ئاو خواردن شتە ڕۆشتووە. ئاوی خواردیە. کورە بە لا حول ولا لا حول ولا وەڵا نازانم بە چەندە؟ 20 هەزارە. ئێمە بە 25 دێ. لۆ بابە. ئەمە کلک و جێمان زیاترە. کو؟ کلک و جێمان زیاترە. هەتی چۆن ئەوە هاتم ئاوا دلەکنە ئەو جێچە دیتی ئەو جێچە هەمووی نییە بە شێوە بە عارەبانەی دەنم لە حەوشەتان ڕوو دەکەم. باشە قوربانت دەبم بە جملە فەردەی دروست کە. بە جملە فەردە دروست کە. بە جملە فەردە دروست کە. ئەو جا فەرشەی دروست کە بفرۆشە. کورە دەرێن ئەوانە جیراینە باشە ئەوانە لۆ ئیشێ چوونە یان لۆ کاس لۆ ئیشێ چوونە. چ بگرینەوە؟ ها جێت. جێت بگرنەوە. لۆم بۆ ئیشێ نازانم. ئەرە لا بووە؟ کورە لە کێ بوویەوە؟ کچەوە یەک سەعاتە برام چه یەک سەعاتە برام لە دوو دەگەڕێتن. چ وچ قەی؟ ڕۆشتم دوو دانە بێپسی بکڕم. ئەدی لۆ بەم من دەگۆ من یەک سەعاتە لەو چە لەو چمە قەوچە قەوچمە ئاوڕ دەدەمەوە دەبی. بەدەستمام سەعیدەوە. بابا تو بە من گۆ سێ چار بلۆ. کو زۆر سێ چوار بلۆکە بابە. کورە هەردووکیان جلکی ڕەشیان لەبەرە. کورە بە قورعان ئەمنی خۆم ناناسمەوە. وەڵڵا منیش نا هەردووکیش باشە جلکیان زەردە و ڕەنجان بەسم جلکیان ڕەشە زەردە ڕەنجی ڕەنجی پشتیان زەردە. سپیکاریتان دەکرد یان قڕکاریتان دەکرد وەڵام بۆ حیات سپیکاریتان نەکرد بڕۆ ژێر زمینە بڕۆ دامەنیشە. بینە چێن دەرێ؟ بینێرە. ئەهۆ بچێ چەکو دێت ئێرە. هەستا دوو بڕۆ بین هەستە دەی. کورە خۆ دێ کو؟ کە دەبی ئاوەکەی بێکن جێ چەکەی. چێ نادەکناوێ. ئەگەر ئەمن وەسایەکی باش نەبام هیچ ئەوی ڕۆژێ ئەتو دەهاتی جێچی بەی لۆ فەردەی مەقسەدم لۆ فەرشەی وەیان نا ئەدیکو ئەوە دەلیلی ئەوەیە وەسایەکی باشم ئەتو بێی لۆ جێچی ئەمن ڕاست لەگە تو شەکرکەم شەکرکەم شەکرەکەی. کورە قوشاغڵوی چی بابە کەمەی هاوار قوشاغێکم دەیە قوشاغ تەختەیە تەختە ئەویش وەکی تەختەی وایە. ئێ کورە وەڵاهی ئەمن بە عەیاتم جێم لێ نەبووە قوشاغ ئەوە هەوا. کورە هەوا هەڵدە بێنە بەس قوتارم کە بێنە. بە شەرەفت ئەوە هەوا. کورە ئا ئا هەوا بێنە. ئێ کورە بە قورعانە تو وەستانی ئەوە سێرە کەنجی قوشاغەوە دەرێ ئا هەوا. یەک دەقە ئەزۆ بیش لە تووە دەگەڕێمەوە. زۆر جوان بوو ئێوە. جۆتە گۆرێکی منی بردێتە ڕانی تێ جێی نایتەوە. لۆکلە. ئێ کورە جۆتە گۆرێ چیە قاوی لە خۆ هەوکارێکە برادەرێک با هەرچی بکردبا نەدەبوو هانەوە. لۆ گۆرێ لێ. ئێ کورە ئەوە گۆرێکە نەبووی من نەماوە. کاسبی بکەی گۆرێ لە خۆت دەکرد لۆ گۆرێ لە پێ دەکەی. ئێ من نیتم ها ئەوتە گۆرێکەی بردتەوە. بیرو کورە گۆرێ لێوە. ئێ خۆم ئێ خۆم. ئیشم پێ ئیش. باشە بۆ هەندی چاو دەکەی ئەم گوتم تۆزێک گێچم دێ ئەو هەموو قسە و باسەی نابی. ئەخی گێچت لۆ چیە؟ یا حول ولا. ئەخی یعنی وەکی خەنەی لەسەرت دەنێ دەکەیە چێ. جا سنة بين الميدان يعمل شيء بين يلا بس خو خما بزيد بين يلا دي حقي تاكسي ما نالي ولا ده برو ده بشي ده برو ده برو ببلي شكات هي تم علينا. يعني سبينا دومان. لۆ جوان بوو. ئیشەڵا خۆ ئەو کاتە ئیشەڵا خۆمان منداڵمانە بیدین لێرە. ئەنا بە خۆمان هەتا ئەمە هەبی منداڵ چییە؟ ئەزانێت تۆ لەم کردە بەرە بدەمەوە. ئێ ناگری؟ نا ئەوەڵ نامێ. ناگری. ئەو خۆشەویستێک برینۆی لەدەم لەم کردە بەرە ئەوەڵ نامێ.